یان بوده چید. کاری سرکی بریتیه لپالاوتنی خوین، دروس کردنی ویتامین دی، را گرتنی بالانسی رجه خویو او لناولش، هر وها را گرتنی پستانی خوین براجه کی سروشتی. فرمانی گرچیله پاک کردنوی خوین و خوین لزیانکانی سودیوم پاک دکاتوا. او ماده زیانی لناو خوین و او داجیه دکاتوا و لرگی میزوا دا چیت دروا. نخواهد که خوی مشکلی فقرات و پشتی هیا تشنجات لونه زیاده که آزاره که بس بعضی جار کسر مایه به میزه که زیاده بیتر بردی که بچوک لونه به میزه که زور بود زیاده رجوله آزاره که زیاده داری اخه بوا بعضی جار ازان نخواهد که تو مثلا با دکتری فقرات اچه اکسر حوالای بو ایمه که اما بس و نارکن باشا اکت بردی که در چوه که جوله ولی نو گوچی لکی یعنی گوچی لبعام اگر بابلن ایشی کم بو و سست بو لیش کردن ام غسل کلیه که پیالن دیل زل لریخ خنیا لریخ اسکوا که باید کره و کویار متیه بس اما حلی کی برداوم نیه. نخوشی نکانی گرچیله زورن التهاب و بونی برد و شیرپنجه ل نخوشی دیارکانی گرچیله و نشانکانی درکوتنی نخوشی نکانی گرچیله آزار کل لایی کی گرچیله و دست پیدا کاتو دل تیکل دبیتو میزکه خونایی دبیت یعنی توشی رشان نوا دبیت گرچیلم از داری زور بو اتیز جب به طاقتی کردم علاجی با دانم دو هفته جرسی یکی با کردم تیز سونرم کردو سونه ای تازه بله تی با دقیقه توزه بچوک بود او نخوشی نکانی گرچیلا هنده کن سروشین وگ اوی به هزی یکی کن لچاو اوی دی کن حکاری درکیش هیا کاریگریان هیا لسر او نخوشیه به تایبت بردی گرچیلو کم او خواردنو میزدوا خستنو و کارهنانی هنده درمان ببیر نمایی پزشک نخوشی شکرال لصدا سی و پنج تا لصدا چلو پنج و شاری خوین و نخوشی با ماویی گرچیله به حکاری نخوشی نکانی گرچیله دادن رید. لصدا هفته بردی گرچیله به درمان چهر سر دبید به تایبت اگر بردکب چوب بید بلام اگر لپانزه ملم زیاتر بو اوا به نظر دشکین رید هند یک جاریش به نشتر گرید. بگومان عزیزان لگل ورزی سرما و هات نوی ورزی توش و سرما دام بشگل نخوشکانی جستا یعن بشگل گرفتکانی جستا زیاد دکات بطای بد وقت دوترید ام کس سرمای بوا کاریگری راست و خوی لسر سری یعن لسر لوتی یعن لسر گوچی لکانی هی گوچی لی شکل شون حساس کان که راست و خو پیوندی هی بجوری خواردن با سرما و گرما و کشو هوا و هندی جار دوترید بلانی درونی شوا اما بایم هم تاور من ترخان کرو با بابتا که دکتور علی کمال امرومیوان مانا لسر قصه کردن لسر چشکانی یعن گرفتکانی گرچیلا حکارکانی زیاد بونی بشکل هم نخوش یعنی و چیب کری با کنترول کردنی دکتور بخیر بی دکتور چند او نخوشی باوانی که لگرچیلی میروف در درست دبید یعنی بابلن نخوشی گوچیل با عام اتوانی بشی که به دوسیه بش بله بشی که بابلن که نخوشی زگماگی یک بابلن نالا دای که بیتر دست بیا که نخوشی که سمت مکان دست بیا که نو اکش هی بابلن لگورت پیابه بابلن وکو گره نو اکش هی لهمو کاتک پیابه لهمو تمنک وکو بابلن التهابات ها کردین لگر بردی دروس کردینی گوچیل بله واتا بشی چند با ماویه بشی چند بله بردوامه بله اتر بابلن زربای نخوشه که کمه ای بینین زیاتر یم روزانه هم روزی بی له مشه نک د خوشی گوچیل زیاتر بو بابلن بو التهابات لګر اوش زیاتر لوش بابلن بر دروس کردنی بر دی گوچیل هم بر دی نه بوري حاله بوري گوچیل بله اوانی که پیوندیان هه به بو ماویه و چی چین زیاتر اوې بمواې بابلن ک بدايه لمنالي ک دس په اکابه ولا راضي بناله ک ته مثلا هر بدايه کو با ک لنګرياني زوره قشناکات مثلا بيني شير ناخو به شي زوزو تو شرشانه او سکچونه به او بیر لو ک نه کم جار مثلا دکتور بناله الله ولا وانه احتلتهابي رخو له هه دوم جار سیم جار نه چکلم نال درناک و کو بابلن میزه ک خنه به لرزتای نه بیت یکم شت ک دس په اکاب خصوصا لمنالي بابلن کم تل یک سال ک زوزو په یابه مثلا رشانه او سکچون که فحصک بوده که بینیم فحص جراحی زوره لناو فحصی میزه که کس ونارک بوده که بینی گوشیله آوسا یک دانه یا دو دانه. بله. ایتر دست به کم با کمالی فحص که بو آن خوش بوده بکرد بوده بزنی. آیا اما مثلا تسک بونی هی یا میزه که اگر تو ول میزلام با گوشیله. اما حتی زودتر تشخیص که باشتره بوده زودتر فریاب که وی گوشیله که نجات به بابلن لون خوشی و رزگاری که به عملیاتی هم بشه وی درمان.
دکتور زۆر باز لە بوونی التهابات دەکرێت کە زیاتر لە نەخۆشەکانی دیکە لە گورچیلەی خەڵک بە تایبەت دەوترێت لە خانمانە. هۆکاری ئەمە چیە؟ زیاترین مشکلەکە چیە؟ یەکەم کە بۆری میزی بابڵێن لە ئافرەت بە عام کورتترە لە پیاو. ئەوەی والی ئەکا کە میزەکە ئەگەڕێتەوە بەعزێ جار یان فریان ناکەو یان بەعزێ مەسەر خصوصن ئافرەت ئەڵێ لە شوێنێکی عام مەسەر ڕووی نایە بچێت بۆ سەر ئاو ئەو مشکلەیە کە وایلی ئەکا چی ئەکات زوو ناچێت بۆ سەر ئاو میزەڵانی بەباشی بەتاڵ نابێ ئەما بێ بە سەبەبی با بڵێن هۆکردنی ئیلتهابی میزەڵان کە ئەگەڕێتەوە احتیمال بۆ گورچیلە یان میزەڵانی بەباشی بەتاڵ نابێ ئەما کە تەشخیصت کرد بە بەعزێ بەسەم بە نازۆریان بە فەحسی سرعی میزەکە خێرای میزەکە کە فەحسەت کرد ئەزانی میزەڵانی مشکلەی هەیە لە بەتاڵکردنی ئەو میزەڵانە ئەنجا ئەگەڕێتەوە بەسەر گوچیلە کە ئیلتهاباتی گوچیلە زیاترە بێ لە ئافرەت بەشێکی دەڵێن پەیوەندی هەیە بە سەرماوە کە پارێز نەکردن بە سەرما و گەرما یان زۆر مامەڵەکردن لەگەڵ ئاوە یان بەشێکی پەیوەندی هەیە بە لایەنی دەروونیەوە ئەمە تا چەندەوە وەکو سەرما خۆی مشکلەکە چی مشکل ئەساسیەکە کە مەسەڵەن من و تۆ هەموو کەس لە سەرما ئاو کەمترە خوا شلەمەنی بە عام کەمترە بێ کە ئەی خوات ئەو مشکلە ئەبێ بە مەسەڵەن تۆ عینە خواردنە خۆی بەس کە ئاو شلەمەنی کەمترە چێ بۆ گوچیلەی تر وردەوردە گوچیلەکە ئەبێ بە سەبەبی کریستاڵ کریستاڵەکە کە نیشتێ لە ناو گوچی ئەبێ بە سەبەبی ئیلتهابات ئەمە یەک نەک خۆی سەرما کەواالەکە بە زیاتری مەسن بازێ خەڵکێتەوە ئەڵێ سەرمان بووە کە سەرمان بۆ گوچیلەکانی میێشێ گوچیلەکانی نایشێت و هەموو ئازاری پێش بازێ خەڵک ئەڵێ ئەوە ئازاری گوچیلەیە ئێمە ئەبێ جاکرد ئایا ئەمە سەبەبەکەی فعلن ئازاری گوچیلە یان مەسەرن ئەمە پشتی یەشێ ماسولکەکانی یەشێ فەقەراتی هەیە مشکلەکەی بەم سەرمایە ئازیەتی بووە احتیمال ئەگەر بینیمان فعلن پەیوەندی بە گوچیلە بێ بزانین ئایا مشکلەی نییە بێجگە لەم سەرمایە چکە بازێ مەسەن خەڵکە تێگەینی لەوانی دەست پێکا بە پارێزکردن لە بازێ خواردن ئاوش لە منی دەست پێکا خصوصن لەگەر سەرما زۆر خەڵک مەسەن وەرزشەکات بس که سرما وزی سرما دستی پیکر هیتر وزی شکای وازی لن تا هاوین او مشکل به با کرستال کرستال که ای که با گرشیله با التهاب گرشیله دکتور اگر برادرانی در هنر هاو کاربن بیس ثابت شوینی سر آزاری گرشیله چویه اگر آزاری گرشیله دست پیکا الی را دست پیکا ام دوشانه ئەگەر دابەزێ بۆ خوارە ئەو احتیمال یعنی التهابیان بەردیان ڕەمڵ خەریکە دەست پێکا دابەزێ بۆ ناو بۆری گورچیلە بۆری حاڵ بکە بەس مەبدەئیان ئەبێ ئەم ئازارە بێت بەعزێ خەڵک هەڕیەتەوە بە ئازاری پشت ئازاری پشتش بەعزێ وەکو باسم کرد لەوانەی ئازاری گورچیلە بێ لەوانەی مەسەڵەن پەیوەندی بە فەقەرات و بە ماسولکە و عەزەڵات پەیوەندی بە گورچیلە نیە بەڵام دەڵێن گورچیلە ئەوەی کە خەڵک زیاتر هینێتی دیوی پشتەوەی ئەلێرە دەست پێکە خۆی ئازارەکە بەس هەریەتەوە بۆ ئێرە بۆ هەردووە کە گوچیلەکە دەمارەکانی با بڵێن کە ئازارەکە ئەیا خۆی بزەڵ وەکو پێست نییە بۆی حەز پێبکەی بزەڵت لەکوێ ئازارەکە ئەلێرە حەز پێکەی پشتەوەیان ئەم شوێنە بە حەسب با بڵێن التهابەکە ئایا لە بەشی سەرەوە لە حەوزەکەی لە دەمی بۆریەکەی با بڵێن گورچیلەکەی ئەمە فەرقەکە بینی ئەم گورچیلە با بڵێن من و تۆ فەرقی هەیە بینی کەسێک بۆ کەسێک بەس بە عام یان لا یان هەردووە لاو لەگەر با بڵێن ئەم شوێنەیە ئەگەر ئازار گورچیلە بێ هەندێ جار منداڵیش دەڵێن گورچیلەی ئازاری هەیە بڵێ ئایا هێندە کاریگەری هەیە بۆ ماوەی کە لە تەمەنێکی زۆر منداڵی و ئازاری گورچیلە دەست پێ بکات ئا بۆنە ئەگەر بەعزە ینی ناڵی وامان بینیەوە تەمەنی مەسەن یەک مانگ دوو مانگ ئەبینی بەردێکی دوو سەنتیم سێ سەنتیم یعنی تەقریبن بیست میلیم سێ میلی بەقەر هەموو گورچیلەکە بەردەکە یە بێ یان مەسەر مشکلەی هەیە زوو بە عائیلی مەسەن ئەبینی مشکلەیان هەیە لە کریستاڵ یان لە بەرد بە عائلی مشکلەیان هەیە مەسەن هەموو براکانە بینین حوزی گوچیلەیان تەسکبوونی تایە کە ئەو مشکلە ڕووی هەیە یعنی بازی خەکەڵە ئەمە ناڵە معقول نییە نەخۆش بێ لە گوچیلەکەی لەم تەمەنە هەموو تەمەنێک معرەزە بۆ نەخۆشی گوچیلە شەرت نییە بڵێ وەڵای ئەوە ناڵەیان ئەمە گەنجە ئەمە پیرە ناشتوان نیە ئەو بەردەی کە دروست دەبێت بە شێوەی جیاواز جیاواز دروست دەبێت وەک دەڵێن کریستاڵە لمە نازانم چەند جۆرێکی هەیە مەترسیدارترینی کە پەیوەندی هەیە بە خودی خواردن و وەرزش نەکردن و مامەڵەکردنی ڕۆژانە و ژینگەی مرۆڤەوە کامانە خۆی یعنی ناتوانانی بڵێ ئەم بەردە بەس دروست بووە بە کرسە ئەم بەردە بەس دوچکە خۆی تێکەڵەیە لە کۆمەڵی شت یعنی مەسان یەکەم شت کە بینی ناڵ عادەتەن بەرد کەمتر دروستەکە چکە جوڵەی زۆرە حتاکو ئەگاتەوە بەرزارەگاتەوە با بڵێن بردووەدە بێ بە بیست ساڵ سی ساڵ دەست پێکا چکە ئیشی ئۆفیس و دانیشتن و ڕۆیشتنەکەی کەمە بێ وەکو جاران ڕیازە وەرزش ناکە ڕاکردنی کەمە بێ دروسیەکە ئەمە یەک دوو ئەبینی مەسەن بەعزێ مناڵ بەعکسەوە خۆی بە عائلێ بینی باوکو دایک خۆی ئاسان ئاو کەمە خۆن شلەمەنی کەمە خۆن مەسەن بینی بەعزێ مناڵ ئێستا ملاحەزەم کردووە مناڵی مەسەن تەمەنی شەش ساڵ حەوت ساڵ ئەڵێ دایک و باوکی ئەڵێ ئەڵێ وەڵای ڕۆژی تەقریبن سێ چوار پەرداغی چا ئەخوا ڕاهاتووە لەسەرمان لەگەر ئەم شتە ڕاهاتووە لەسەر چا خواردن مەسەن یان لەگەر بپسی خواردن
قاوة أمانة همو تأثيرك مثلا بعض خلق اللي بيني بياني ونيورو إيوارا بعض منالهم بيني على هر جبس أخوة يعني هر مثلا دو ماست أخوة أما همو تأثيرك هموش تيكا سلبياتي زورة بابلين لقل إيجابياتي مشكلك شيء مشكلك أي أم نالا حتى كو زياتر زوتر تشخيصك أي إيشك بزاني بالضبط نوع كريستالك أي شيء بوي بتواني نوع إخواردن اللي منع كي باريس بكلا بعض يشد مثلا بقري أو أقل التهاباتي زورة التهابات الشباب بسبب خصوصا اگر التهابي ناو حوزي قرشيلة شيني ناو حوزي قرشيلة زبرة بيه كزبر بو بزاو دوكو چون سمارتيتر كزبر بو ميزكا كبساري اروات كتي كريستال هيا اي قرية ابيبا هو كرني التهاب قرشيلة و بدلقر اوش ابيبا بردروس كردن مترسي دارترين خواردن كاويني قرشيلة يسال لسر شعشي مترسي دارترين خواردن بو قرشيلة چي؟ قوشتي سور كيورك أسيد الزورة أما يك دو برهمي شير أم دو أنا تقريبا زياتري لهم ويكدروسيا كا كمال إشتي كم تر هي بس خصوصا خلك كان بيني مثلا دو زورة خوالة هاوين كاتي بابلين سيران وأمانة بيني قوش تخوا زياتر بي أوي جولاي هبي بي أوي أوي بسري بخوات أو مشكل أم دو أنا تقريبا سراكي بو دروس كديني برد هندي جار دلين خواردني تماتا هنجير أماني بتايبت توبي أنتيايا بوتي خلقم ترسي هيله تو كا اما تيغيش نيكي كونا كا بيونديه بنريتو وان زانيو تو وكا ببردو يان الرقو يان جور لهيني هي يان نخر او تو انا كاريغري اني خواردني هر هنجير و تماتو معنا وكم خواردني شي ديكه خوي نكر تماتو كومالش مثلا ستروبري فراوله بابلن تو فرنگی اوش مثلا لگا اخو قضیه هی نکان تو وکان نیه قضیه که خوی نسبه اگزالیتی زوری تیایه اگزالیتی که خواردت اگر مثلا شیر بسر نخوارد اگزالیتی که چوب و نو گرشیره لولا ابی با کرستال او ببرد استاد تازه تنیش تا چی الان مثلا اگر تماتت خوارد پرداغ شیر دوای او یک سرب خوی بوی ابی با کالیسیوم اگزالیت یعنی دو برکبه کان ابی با یک تره گرن لناو معده گوره ابی ناچه لدیواری معده بو ناو خیم بو ناو گرچیله بوی برد روس نکاله ناو گرچیله اگر وان نکرد خوی مشکل که او یعنی خوی تماته زور بخوی مشکل ما نیه بشرت یک وکو باسم کرد او زور بخوی لگر اوش تماتت خوارد یعنی شلکت خوارد یعنی مثلا کلرمت خوارد یک سر ابی پرداغی شیر یعنی دو پرداغی جرگتوانی بخوای بوی نیل ام بابلن ام کرستال بچه بو ناو خیم بو ناو شیر بوی اگر شیر نبو اگر مونه زوربه ام خواردنانه لسر سفری نخواردنی جمکانه ای خود لسر سفره لگل برنزوش لیان لگل خواردنی کترا شیر نخوره چه خواردنی بدیلی شیر که لگل تماتو اگر اتوانی بابلن ماست بخوای اکثر دوی او بای عینه چکا ماستش هر ماست دو هر زور کالیسیوم ایتیایه بای اگ زلیتا که لگر کالیسیوم یکتر بگرن ناچه لدیواری بابلن معیده بو ناو خیم بو گرشیله خوشبختانه من لزور بای جمکانه قاپی ماست دانم لگل برنجوشله لگل هر چیه که بیای خوام واتا من بیای وی بیزانم لروی تندرستی و ما قازانجی بو کمن وک حزی خوام قازانجی چی باشه یا بو؟ باشه، مزور باشه. بتایبت بو برگرتن لهندی لگرفتکانی گرچیله؟ بله. باش قناغی جوازی گرچید نخوشی هه بتایبت گرچیلش که من دالک جواز ل گنجک جواز ل پیرک بله کمیان برگریان بوم نخوشی کمتره بوم نال زو گرچیله یعنی به تحمل بابلن یعنی تا خصوصا تا تمنی چوار سال گرچیله منال زور وقت چون بلن چون شوشه کی تنک زو اشکه تا چوار سال تحملی گرچیله منال بو نخوشی کم تره که چوار سال تی اپره اگر خطریاتی شیه به کم تره به چکل لو تمنه لکه کم چوار سال هشتا گرچیله که گشه اکا وکو حجم دوه او حجم بابلن وکو خباره کم تره یعنی زور گوره نابه بس وکو ایش جاوازی هی کمک فبو او اما دائما الان خوزگه همو منالک بو با شش مانگ بو با چوار مانگ بو با سالک سونارک بو یکی فحصی میزک فحصی که بو ایشی گوچیلی بو بزنیشته که لبدایت سو که بو چا کردن که اگه تو چوار سال زیادتر تمنی او وقت بابلن گوچیلی که یعنی گرفتکانی زیادتر بیا بو نخوشی گوچیلی بله هندی جار دو ترید با پیم قصانه تو بیا بشه چی زور کم دگره تو با سرما و گرما چشکانی گوچیلی زیادتر خواردنه؟ خواردنه گرما که جوکه گرما بیا مشکل که اوه تو عرق که زوره بید یعنی بابلن چن آوه خوی لوانه ستا شست ستا هفته اچه با عرق ستا بیست با سی لوانه اگه با گرچیله اما که میزه که خسته بید نسبه کرستال زوره بید
ئەوەیە کە گوچیلەکە فریە ناکرێت دەریکە هەمووی دووەم شت دائما کە ئەڵێن وەرزە چکە گوچیلەکە با بڵێن هەمووی ینی با بڵێن بەشی بەسەرەوە مشکلی نیە بۆ حوز بێتە خوارەوە بەشی خوارەوە کە ئەنشتێ لە ناوی یان لە ناو شوێنە کە التیهابی تیابوو دەمەکەی تسک بووە کە ئەمە دەمی تسک بووە کرستاڵەکە ئەنشتێ بۆ خوارەوە کە نشتا بۆ خوارەوە ئەبێ بە سەبەبی ئیتیهابات یان بەردروستکردن لە ناو گوچیلە واتە ئەم قسەی تۆ وایە کە پێچەوانەی هەموو تەسەوراتانەی کاتی خۆی هەبوو زستانان ئازاری گوچیلە سوورترە لە هاوینان بەس بە پێم قسانە بێ هاوینان زیاترە ئازار هاوینان زیاترە بێ بنسبە ئیلتیهاباتی گوچیلە هاوین زیاترە بێ بە زستان لەوانەی کرستاڵەکە دروستەکەی بێ ئەوەی ئاگا لێ بێ بەس لە هاوین دەرەکەوێت کە میزەکە خستە بێبینی ئەم کرستاڵە خێراتر دروستە بێ و خێراتر ئێکا بەبرد دکتۆر هەندێک لە میوەهاتەکان دەڵێن بە تایبەت شووتی و هەندێک میوەهاتی تر دەڵێن سوودی زۆرە بۆ گورچیلە بەڵێ ئایا مەرجە کە هەر میوەیەک تەڕتر بوو ئاوی زیاتر بوو سوودی زیاترە خۆی هەتاکو میوەکە با بڵێن نسبەی ئاوی زیاتری تیابێ باشترە چکە بازێ خەڵکە لای وەڵاهی من حەز لە ئاو ناکەم شووتی زۆرە خۆم بەمەش رازیم بەس المهم بۆی میزەکەی زیاکات بەس مهمە شریر زۆر نەخۆ بەس بۆی شلەمەنی زیابێ بە نسبەی کە ئەچێت بۆ ناو گورچیلەی ئەوە مهمترین شتە لای ئێمە بۆ نسبەی گورچیلە بۆی چی کرستاڵەتی یانی زۆر نەخۆشە ئەڵێ من ملاحەزم کردووە ئەڵێ کە ئاو زۆرە خۆم باشترە بم ئازار گوچیلم نامێنێ کە چا خۆمیان قاوەیە کە خۆمیان مەسەرەن دوو پەرداغی ماستە خۆم ئەڵێ دوای سەعاتێک دوو سەعات بۆ دووەم ڕۆژ حەزەکەم میزەکەم خەسترە بێ ئازاری گوچیلە وەکو قورسی پەیابێ چاو قاوە و هەندێک لەم چای سەوز و ئەمانە بوون بە فلیمێک هەر دکتۆرە و بە چەشنێ باسێکە یەکی ئەڵە بۆ مە خراپە یەکی ئەڵێ بۆ مە چاکە هەمان ڕاهەیە لە یەک کاتا بۆن مناڵێن چا بۆ خەو باشە لە هەمان کاتاڵێن خراپە چا یان قاوە ڕۆڵی چیە لە نەخۆشیەکانی گوچیلە خۆی بە ئام ئەم شلەمەنە کە کافانی تایە کافین لە شلەمەنی ڕەش یعنی چا ساردی ڕەش قاوە نسکافە ئەمانە کافین تیە کافین خۆی وەکو با بڵێن منەبەیەکی زۆر باشە کە ینی هەموو بۆ مێشوش باشە بەس تا ڕادەیەک زیاتر لە حەدی خۆی یعنی خەڵکیوان بینیوە ئەڵێ من ڕۆژانە لەوانەی 20 چای ئەخۆم 20 پەرداغی مەسەرەن قاوە ئەخۆم زۆرە کە فریان ناکەی گوچیلە 20 شوا با بڵێن لە ڕێی میزەکە ئەوە مشکلەکەیە ئەگنە تا با بڵێن خۆی ئەلمیەن ئەڵێن تا سێ پیاڵە یان سێ فنجانی قاوە مەسەرەن ئەلمیەن بۆ مێشک باشە بۆ دڵ باشە بۆ چەوری باشە بۆ گوچیلە ئەمە وەکو گوچیلە مشکلمان ینی خۆی قازانجی بۆ گوچیلەی نییە بەس زیاترین چاکە ئیستیفادە لە یەکە قازانجیەکەی با بڵێن وەکو بۆی ئەگەر مەسەرەن چۆن وا بڵێ مەسەرەن من کە چایەکە خۆم دوای ئەو لەوانەی چاکە تاڵ بێت تینوومە بێ ئەچم ئاوە خۆم بەس ئەوە قازانجیەکە بۆ ئێمە ئەگنە ئێمە خۆزگە هەموو نەخۆش واز لە چاو قاوە بێنە باشترە بۆ ئێمە بۆی مشکلەی گوچیلە و کێشەی گوچیلەکانی کەمتر بێ ئەو وێنانەی دەبینین چای و یان هەندێک لە جۆرەکانی چایە ئایا جیاوازی هەیە لە نێوان چای سەوز و چای ڕەش و یان چای ئەوەی لە کیسەیە لەگەڵ چای خۆماڵی خۆمان کە لە ناو قۆریا لێنرێ وەڵاهی خۆی چای با بڵێن ڕەش یان قاوەیەکە با بڵێن هەمووی عینیشتە چۆن داینێ لە ناو کیسە بێ و هەر بەس فەرقەکە با بڵێن چای سەوز ئەم زەرەرەی نییە بۆ گوچیلەیان بۆ میزەڵان بۆ مادەی کافینەکەی تیانیە ئەوە فەرقەکەیەتی وەکو خۆی گیایەیە تقریبان خۆی گیایەکە وەک ئیستیفادەی لە یەکەی بۆ چەوری و بۆ مێشک و ئەمانە ئیستیفادەی لە یەکەی هیچ قازانجی بۆ گوچیلە نیەتی بەس وەکو باوزێن خەڵک مەسەر ئەڵێ من ڕۆژانە میوانم زۆرە هاتوچووە کازو زۆر بێ چای بخۆم پێشیان ئەڵێم ئەڵێم بۆ خۆت چای سەوز بۆ خۆت دانیە بۆی بەردی تازە دروستنەکە یان ئەگەر ئیلتیهاباتی زۆر یان میزەڵانی مشکلی هەیە بۆی زوو زوو تەئسیر نەکا لە گوچیلە و میزەڵانی زۆر زار کە باسی گورچیلەکان ئەکرێ کە باسی تەندروستی مرۆڤ ئەکرێ خەڵکی هەیە دەڵێ ئەخر من ئەمە بۆ ماوەتەوە یان دەڵێ ئەم نەخۆشیی من پەیوەندی نیە بە خواردنەوە باشترین خوارد نەخۆم لایانی دەرونی مرۆڤ چەند کاریگەری هەیە لەسەرم وەڵاهی خۆی تەئسیرەکە خصوصاً بۆ نەخۆشی درێژخانی یعنی نەخۆشی وامان هەیە بینیمانە مەسەرەن پێڵێن ستۆن فۆرمەر ئەمە بینی مەسەرەن مانگی جارێک دوو مانگ جارێک بەردێک دروستەکە یان دایرێ یان بە شکاندن یان بە نازۆر یان بە دەرمان ئەلمان بینی زوزوو گوشیلەی بەردروستەکە ئەوە مشکلە تەئسیر ئەکاتەوە مەرحەلەیەک یعنی ئەڵێ من خواردنم باشە بەسە بینی هەر زوزوو ئەم مشکلەی ڕوویەیە لای خۆی ئەبێ بە سەبەبی با بڵێن یعنی مشکلەی دەرونی بۆ ئەو نەخۆشیان بۆ کەسوکار یان مەسەلەن هەموو ڕۆژیەتەوە ئەڵێ ئازاری پشتی بوو یان مەسەلەن ئازاری ناوسکی هەیە ئەترسم گوچیلەکەی بوەستێ گوچیلەکەی سست بێ لە ترسی ئەوە یان مەسەلەن بینی نەخۆشێک تووشی سستبوونی گوچیلە ئەبێ ئەبێ هەموو ماڵەکە لە ترسە زوو زوو فەحسەکات ئەبێ بە سەبەب کێشەیەکی دەرونی بۆ ئەو ماڵە
خوي أم ألين على الأقل فحصي دوري فحصي مثلاً سيمانج جالك شش مانج جالك فحصي كا إجر مشكلة إنه هيش ترسينا يا بيتر بالنسبة أوه بس بعض الخلق بعكس وزيادة لحد يخوي خوي باريزي والله أو ناوير مهموشينك أو كيف خم نكو أو كيف توشي ألين كريستالي زورة ألين رمل زورة كالسيوم زورة بعكسه حتى أو زيادة بخوي مشكلة شو أو بالضبط تصورناك أو كيف بخوي أو بقري خوي بكالسيوم خوي بشي بناو قرشيلة أجر لا كمتر لخلتي كابين بلاي تشيب كين يك قرشي لما نهبي وقت وزي صاغ إيش كاو مزود يكم أو خواردن زور بيه چي جوري أو فرقينيه بلا أو معدني بيه پرداغ بيه فلتر بيه أو بلوعة بيه فرقينيه أما يك دو بردوام ورزش ورزش چي نك برويشتنو بياسة وقران نا وكشتك أو يعني هالبس ودا بازي تيابي بلا أما دو سي يعني لهموشتك مامناون بيه نگوشت نه نخواد کم خوری دائم خور بله نگوشت نخ نخواد است مثلا زور بای خلق الله من شیر قط نخوام ابینم زوزو بر پیا که بعکس او که شیر نخوی بردی کالسیوم درس نه که بردی فسفر درس که یعنی ابی له موش تیپ خوی بس با وسط با حقی خوی مشکل من نابه سردانی پزیشکش پیدا اما على الاقل سیمانگ باشه شمانگ جای اگر یه گوشی له بخیر بیست سال باست در روزانه نفرس فاز برن معکانه